سلاوتان لێ بێ بەڕێزان و خۆشەویستان لە کۆرسی فێربوونی دروستکردنی داتابەیس لەوانەی حەوتەمدا هاتینە خزمەت ئێوەی خۆشەویست. لەم وانەیەشدا باس لە پرۆژەیەکی تری دروستکردنی داتابەیس دەکەین. لە ڕێگەی داتابەیسەوە چۆن بتوانین حاسیبەیەکی دروست بکەین و حاسیبەکەش لە ڕێگەی ئێمە چەند ژمارەیەك داخل بکەین و ئەو کردارە بیرکارییانەمان بۆ ئەنجامدا. من پێشتر خۆم حاسیبەکەم دروست کردووە. ئەمە شێوازێکی کورت وەسفی حاسیبەکەکەم. پاشان ئەچین خۆمان دروستی ەکەینەوە. ئەمە شێوازی حاسیبەکەیە. بۆ نمونە نەمبەر یەک بۆ نمونە چوارمان هەیە. ڕەقەمی دووەمیش بە هەمان شێوە چوار. ئەگەر ئەم بەتنانە ئۆپشنانە ئەگەر ئەم ئۆپشنانە لێرەدا کاتێک ئۆپشنەکاندا دەگری یەکسانە هەشدات، بەڵام کەمی کاتەوە سفر ئەدات. بەڵام ئەگەر جارانی بکەین شانزدە دابەشی بکەین یەک دەرەچێتن. ئەمە لە ڕێگەی ئۆپشنەوە کردارەکەمان ئەنجام داواتە سێ تێکس بۆکس و ئۆپشنێک و یەک بەتن بەکاردێنین. ئەچینەوە سەر دووبارە دروستی ئەکەین، ئەکسس دەکەینەوە. پاشان ئەچینە سەر کرێیت فۆرم دیزاین. ئەچینە سەر فۆرم دیزاین. لە فۆرم دیزاین لێرەدا ئەتوانیت ڕووکاری فۆرمەکەمان بە ئارەزی خۆمان ڕەنگێکی بۆ دابنین. بۆ نمونە ئەمە وەکوو وێنەکەی کە کردوومانە بۆ نمونە زەرد بێت. ئەلێرە ئەچینە لەسەر فۆرمات، ئەگەر بیهێنینە پێش ئەچینە سەر فۆرمات. پاشان لە فۆرمات باکگراوند کەلەر بەکاردێنی، هەر ڕەنگێک بمانوێت کەلەرەکەی ئەگۆڕین. ئەمە لە فۆرم دیزاین لە فۆرماتی. پاشان ئەچینەوە سەر دیزاین ئەو کردانەی کە ئەمانەی ئەنجامی بدەین ئەیهێنین. سەرەتا تێکس بۆکس ئەهێنین. وتمان پێویستمان بە سێ تێکس بۆکسە، ئەمە یەک، ئەمە دوو، ئەمە سێ دانە. لە هەر سێ تێکس بۆکسەکە ئەتوانیت لێرە ئەمانە بسڕیتەوە بۆ جوانکاری و دەستکاری کردن دیزاینەکەی لەیبڵ بەکاردێنین. لێرەدا لەیبڵ بەکاردێنین هەروەکو کە من نووسی بووم. نەمبەر لێرەدا فێرست نەمبەر کە ئێمە لەیبڵمان بەکارهێنن. لەیبڵ زیاتر بۆ نووسین و شتە کە ئەوی زانیارەکانی تێکس بۆکسەکە بزانین. پاشان ئەچینە بەسەر ئەم نەمبەرە نووسینەکە تۆزێک دەستکاری بۆ ئەکەین. ئەچینە سەر فۆرماتینگ. پاشان ئەتوانین قەبارەکەی تۆخ بکەین و هەروەها قەبارەکەی بکەین بە 22 و هەروەها ڕەنگەکەشی بکەین بە سۆر. ئەمەش سۆر. ئەگەر ئەمە کەمێک کەپیتاڵی بکەین کەمێک گەورەی دەکەین، ئەمە بە هەمان شێوە ئەم تێکس بۆکسەش لێرەدا کۆپی دەکەین. ئەمە کۆنترۆل سی کۆنترۆل ڤی کۆپی دەکەین ئەم پشتە. سێ دانەمان پێویستە. لێرەدا ئەم تێکس بۆکسانە وەکو دیزاینێک کە لەوانەکانی پێشوو باسمان نەکردبوو لێرە توانی دەستکاریان بکەیت، دیزاینێکی جوانی پێ ببەخشیت.
لێرەدا دەنووسین سەکەند لێرەشدا ئەنووسین بۆ نمونە ریزۆڵت واتە ئەنجام ئەمە بۆ ئەنجامەکەمان پیسمان بێ لێرەیە لێرەدا پاشان ئەچینۆ سەر دیزاین پێویستمان بە بەتنێکە ئەچینۆ سەر بەتنەکە ئەم بەتنە ئەهێنین واتە بۆ ئەنجامەکە یەکسانە ئەنووسین دەتوانین یەکسانی بۆ بکەین وەکو کورتەیەک پاشان لێرە فۆرماتەکەی دۆزێك گەورە بکەین لێرەدا ئەچینۆ سەر دیزاین لێرەدا ئەم ئۆپشنەمان هەیە لێرەدا ئۆپشنە بۆ کرداری بیکارەکە ئەنجام بدەین ئێکس و وای و زێتە واتە لەسەر دوکمەی هەر ئۆپشنێکدا بنین ئەو کردارەمان بۆ ئەنجام بدە ئەمە ئۆپشنەکە داگرین پاشان دەچین لەسەر بەشێک کلیک دەکەین لێرەدا کردارەکە ئەنووسین واتە ناوەکەی بۆ ئەنووسین بۆ نمونە کۆ ئۆپشنی دووەم چییە کەمە ئۆپشنی سێم چییە جارانە ئۆپشنی چوارەم دابەشە ئەتوانیت ساین کۆساین هەر ئۆپشنێک بەکاربێنی ئەمە حاسیبێکی بچووکە نێکس بەکاردێنین لێرەدا دوو کردارمان هەیە لێرە ئەگەر نەوت بەکاربێنین لێرە بۆ ئەوەی کە ژمارەکانی ئۆپشنەکەماندا دەمانەوێت یەکسەر لە کاتی کۆتنووسیندا ئۆتۆماتیکن ژمارەکانی خۆی بداتن واتە یەک هەتا وەکو چوار ئەگەر نەودا بگریت دەبی خۆی بینووسی واتە یەک دوو سێ چوار ئەمە ژمارەیە ئەم ژمارەی ڤالیوە ئەم ژمارەی بۆچی بەکاردێتن لە کاتی کۆتنووسیندا دەبی ئەم ژمارانە بنووسی کۆدی ڕەقەم یەک بۆ کۆکردنەوەی کۆدی ڕەقەم دوو بۆ کەمکردنەوەی کۆدی ڕەقەم سێ بۆ جارانە کۆدی ڕەقەم چوار دابەشە ئەگەر ئەمە بکەینە پێنج واتە لە کۆتنووسیندا دەبی بنووسین پێنج پاشان نێکس پێویستمان بەمانە نیە پێویستمان بە لێرەیە لێرەدا ئەمەش بە هەمان شێوە ئەبێت ئەم ناوە بگۆڕیت یاخود ئەم ناوەی بەکارتێناوە لەسەر کۆدەکە ئەبێ هەمان ناو بێتن لە کاتی کۆتنووسین سەلێکت کەیس فریم وان بەکاردێنین بەپێی جۆری نووسینەکە یاخود ئەتوانیت ناوەکەی بگۆڕیت ئەیکەین بە F1 پاشان فینیشدا دەگرین لێرەدا ئەمە ئۆپشنەکانمان ئەنجام درا کەمێک گەورەی دەکەین کەمێک گەورەیان دەکەین ئەمە ئۆپشنەکانە دەچینەوە سەر دیزاین ڕەنگەکەی یەکەین بە سۆر و هەروە سایزەکەشی ئەکەین بە 22 خۆ دەتوانیت سایزەکانی دەستکاری بکەیت و دیزاینەکەشی جوانتر بکەیت ئەمە لە فرمانەکە ئەگەر بچینەوە سەر نووسینی کۆدەکانیان لێرەدا ناوەکانیان ئەکەینە بە T1 واتە تێکس بۆکس C1 ئەمەشە ئەکەین بە T2
اکین با تی دو و هر و اپشنی سیم ریزولت اکش اکین با تی سری اما لکاتی کود نوسینا باشن ده چینو سر اپشن اکان بزن اپشن اکان نویان چیا ام جماره لسر دیت لسر داتا ده چینو سر داتا اپشن اکا واتر رقم یکا هر وکو که من بیشتر پیتانمود اما رقم اکانه پاشان اچینو سر کود نوسین دبل لسر کودی لسر یکسانا بلدنگ ایونت دا اگرین پاشان اچینو کول بلدنگ لیره دا کودکان انوسین کودکان سرطا بم شوهه انوسین سه انتیجر بکار دینین دوانیان با انتیجره دانی کن با دبلا انوسین دیم بانگیان دکین دیم بونمنا ای بی یا خود تکس بوکسی وان بید ای اس انتیجر اما بانگی تکس بوکسی یکم باشن در چین ایدوان بکردین دیم بی از انتیجر اما دوام ما بانکر امجاران در چین بوس با اوی سیم بانک بکن دیم سی از دبل بکردین با اوی سیم دبل بکر بینین اما بو سیما باشان لیرم اما سی وربل من تعریف کرد با دوانیا با انتیجر دانی کن با دبل بو چی با دبل من تعریف کرد چون که لکاتی والا انجامکی دا با دابش با پوینتا با پوینتا باشان اچینو با اوی تکس بوکس کن دا بانگ بکن او تکس بوکسانا که کودکی در نوسین بون منا اما ای من هیا ام ویلیو من هیا ای یکسانا با چی با تکس بوکسی وان تی وان دات ویلیو t1.value پاشان اچین b برابر با چیا با t2.value اما t2.value من هیا پاشان اچین بو اپشنکان دا کود دنوسین بو اپشنکان چون کود دنوسین بو اوی که کردارک انجام بداد اما رگای سویج بکردینین واتا رگای سویج بکردینین که اگر کو کردنو ما انجام دا کمی بکر اگر کم کردنو ما انجام دا اوی تر بکردن لرگای سویجو کهیز که لزمانی جاوه من هیا بکر من دهینا که چون سویجو کهیز من دخویند بمشه ویا سرطا نوسین سلکت select case ناوی اپشن کمان چه F1 وید ما هر ناوی بیتن که تعریف ما کرد بیتن باشن اچین او انجامی که دمانوید که کردارکه انجام داد C که وید ما بدبلا یکسانه با چی؟ A کو B واتا C A و B کو بکاتو
واتە تێکست بۆکسی یەکەم کۆپکات و بانگیان دەکەین بۆ ئەوەی تێکست بۆکسی یەکەم کۆپکاتەوە. لێرەدا پێش ئەوەی کە ئەمە بنووسین، شتێکمان پێویستە بنووسین، ئەویش کەیسە، واتە ناوی کەیسەکە ئەبێ بنووسین. کەیس ئیس یەکسانە بە ژمارەی کەیسەکە یەکەمیان کۆکردنەوە بوو، گوتمان کۆکردنەوە بەرامبەرەکەی ڕقەم یەک بوو. ئەمە ڕقەم یەک بوو. ئەوجا ئەمە کۆپی دەکەین، پاشان لێرەدا پێستی دەکەین. لێرەدا پێستی دەکەین ڕقەم دوو کەم کردنە، ڕقەم سێ جارانە، ڕقەم چوار گوتمان دابەشە. چوار لێرە دابەشە. ئەگەر هەر ڕقەمێک بوو بەپێی کردارەکە زیادی دەکەین. باشە، دای دەخێن ئینت سەلەکت. ئەنووسین ئین سەلەکت. لێرە کە دامان خست، باشان دەچین لەسەر تێکست بۆکسی سێیەم تعریفی دەکەین. تی سری یەکسانە بە چی؟ بە سی، واتە یەکسانە بە ریزۆڵتەکە، یەکسانە بە سی. کاتێک ئێمە ئەنجامەکەمان هەرچی وەڵامی داوە لەکوێ دەربچیتن ئەچێتە ناو تێکست بۆکسی سێیەم. ئەمە کۆدەکە بوو. باشان ئەمە لە ئەبێن، ئەچینەوە ڕەنی دەکەین. ئەگەر سەیڤیشی بکەین ئەچین سەر دیزاین، ئەنووسین سێ، ئەلێرەش ئەنووسین سێ. ئەگەر یەکسانەدا بگرین لێرەدا ئیرۆرەکمان ئەبێ هەبێ، ئەچینەوە سەر کۆدەکەی، ئە یو بی و سی. ئیرۆرەکەمان لە فریمەکە بوو کە ناوەکەی هەمان ناو نەبوو. ئەگەر تەماشای بکەین لێرە فریم وان بوو کە ناوەکە لەوێ نەگۆڕا بوو. لێرە گۆڕیمان دووبارە. ئەگەر ئەمە لابەرین ڕەنی بکەینەوە، بۆ نمونە خۆی ئەنجامەکەی داوە. ئەگەر کەمی بکەینەوە ئەکەن بە سفر، ئەگەر دابەش بکەین ئەبێت بە یەک، کۆشی بکەینەوە ئەبێت بە شەش. هیوادارم لەم وانەیەدا سوودتان لێ وەرگرت بێت و لایک و کۆمنت و سەبسکرایبی کەناڵەکە بکەن لە یوتیوبدا. هەر ڕەختە و پێشنیارێکتان هەبوو لە کۆمنت دایبنێت.